ئەم کاتەتان شاد و کامەران بێ ئازیزان، بە هیوای ئاسوودەییتان. جارێکی تر وەرزی پایز گەڕایەوە و لەگەڵ خۆیدا وەرین و هیوا ئەهێنێ. بەو هیوایەی ئەم پایزە پایزی وەرینی خەمەکان و شۆردنەوەی ئازار و زامەکان بێت. ئەم بەرنامەی گوڵدانی شیعر تایبەتەکەین بە شیعری پایزی. لە سەرەتادا و لە دیوانی پایزە میوانی شێرکۆ بێکەسی مەزن شیعرێک ئەخوێنینەوە. ئەم قەسیدەیە ناوی لەژمە، لەژم واتە زەلکاو. من ناوم پاییزە میوانم. من ناوم پاییزە میوانم. دەستێکم تریفە و دەستێکم قەسیدە و سەریشم ئاسمانە. بەو دەستیان شەوانە خەرمانە لە ڕۆحی تاریکدا ئەچێنم و بەم دەستیان ڕۆژانە تان و پۆم لە ڕێزەی ڕێژنە ئەچنم و سەریشم قوببەیەک لە گەڵای خەزانە. من ناوم پاییزە میوانە. دەستێکم لە دەستی تەمدایە و دەستێکم لە قژی بادایە و سەریشم گەواڵەی گومانە. ڕامانێ لە چاوما کەوتۆتە بریسکە دووراو دوور بە هێشوو نهێنی شاراوە کێشەکا و لەو دیوی هەسارەی بوونەوە گەردوونێ ئەدوێنێ لە خولگەی ئەستێرەی نەناسراو. ڕامانێ لە نادیار، لە تۆڕی شەبەنگی وجوود و هەزاران پرسیاوی بەجێماو. لە تۆڕی شەبەنگی وجوود و هەزاران پرسیاری بەجێماو. ڕامانێ لە چاوما کەوتۆتە بریقە پلوسکی تەماشای پڕ لە نوور، ئەو نوورەی لە عەشقی ژن ژنەوە. ئەو نوورەی لە عەشقی ژنەوە بژنگی ئەپرژێ و ئاوازی ئەلەرزێ و شەتاوی ئەسووتێ و ڕامانێ سەراسەر بێدەنگی پێدەشتی ڕوانین و ڕامانێ فڕینی توانەوەی لە خەمی مرۆڤدا بێ سنوور. من ناوم پاییزە پرسیارە. دەستێکم کۆچ ئەکا و هەڵدێت و دەستێکم تەیرێکی سەرسامە و ئەترسێ و سەریشم دەریاچەی هەڵچوون و هەژانە. ڕووناکی ئەشکەنجەت تریفەم. زمانی باوبۆران ڕۆمان و قەسیدەم. لە توونی ئەم سەرە گەرمەیشدا نێڵەنێڵ گڵۆڵەی ئاگرۆکەی گومانم لرفەی دێ و پرسیارم پڕیەتی لە هەقی هەپروون و لە خەونی لەتوپەت لە ئەوقێ گیرخواردووی بەردەمی دۆشدامان. ڕووناکیم ماندووە ئەوەندە هاتوچۆی بە نێوان گەواڵەی نەبار و بە ڕۆحی تاریکدا کردووە. تریفەم دەفتەری دڵدارە و پەپوولە حەرفێتی و دێڕیشی شاباڵی باڵندەی خەیاڵی پاییزە و شکستی دیرۆکێ لە سەر پشت لە ناویا نووستووە. ئێستاکە من ناوم پاییزی یاخییە. دەستێکم گوناه و دەستێکم تۆبەیە و سەریشم لە نێوان گوناه و تۆبەدا پلیکەی زەمانی تاوانە. من ئێستا نیشتەجێی سەفەر و پاییز و تەنیاییم، جێنیشتەی بێ وڵات، هەر خۆم و خولیایەک لە عەشقی دەرکراو، لە عەشقی ڕاونراو، لە عەشقی بەر ڕەجمی کفر و بەرد. بەر ڕەجمی ئەو دار و جەڵدانەی لە شاری حەرام و لە مێژووی نەفرەت و لە بەردەم خەلیفەی دنیادا بە سەرما بارین و لێم دران، لە جەستەم دەرکرام. پرسیاریان وەک دەمی بەراز و شووشەی مەی قفڵ دام. پرسیاریان حەواڵەی بەردەمی شمشێر و شیر کردم. پرسیاریان لە ئاگری دۆزەخی کتێب و لە لەژمی گوناه و لە لەژمی تاوان و موشریکین هەڵکێشام. ئێستاکە من ناوم پاییزی یاخییە. یاخیبوون لە ڕەگی درەختی نەزۆکم، یاخیبوون لە تەرمم ئەو وەختەی کە لەشم ئەبێتە ئاوێنە بۆ مەرگم، یاخیبوون لە وەسیەت ئەو دەمەی کە وەسیەت ئەبێتە تابووتێ بۆ لەشم. من ناوم پاییزی یاخییە. ئەمجارە من سەری قەسیدەم نادەمە دەست بایەک کە ئەسڵەن لە باوەش وەهمێکی ناولم و جادوودا هەڵیکرد. ئەوەتا دەستێکم کراوە بە جەڵدە بۆ خۆم و دەستێکم کراوە بە تابووت بۆ خۆم و بۆ ژنم و بەڵام من ئەم سەرەم هەر سەری خۆم نییە و سەرێکە من لە لای خواوەندی ڕووناکی و خۆرەکەی عەقڵەوە هێناومە. دیلانی مەزن لە قەسیدەی پاییزی جاراندا ئەڵێ. ئەکەوتە ڕێ هەوری پەڵەی پاراو و تێر، بە فرمێسکی بای بە پەلەی لای گەرمەسێر. تیژڕێ و ڕوو بە پەرۆش بوو بۆ سەر چیا، بۆ سەر پووشی زەردهەڵگەڕاو جاران گیا. جارانی سەوز سەر ڕازاوە بە مرواری، بە شەونمی بەهاری لای کوردەواری. جارانی مەست بە بۆنی شەرابی بەهار، پیاڵەکەی پەڵەی گوڵ بوو تا دەم نزار. سنگکوتەر بوو، تەکاندەر بوو وەکوو لاوێ لە ڕێگەی ئاواتی چەند ساڵەی جێماوێ. جاران ئاژەڵ ڕووەو پەچە و بەرەو کۆز بوو، ڕۆژگار کورت و چاوی خەواڵووی وەنەوز بوو. شوان کۆڕی شەو گەرمکەر بوو بە فووی شمشاڵ، جووڵەی ئەیا بە دەماری هەست و خەیاڵ. پاشان نۆرەی بەستەی دەمی هەرزەکار بوو، ئامان ئامان بۆ سروشتی کردگار بوو. بەستە ئەڵێن ئەوی ئەیڵێن نایڵێنەوە، تا کەی بانوو لە فرمانی شەوەبنەوە. شەوی جاران شەوگاری پاییزی درێژ تا سوورایی ئەپەڕیە چاوی گێژ و وێژ بەستە ئەڵێن ئەوی ئەیڵێن نایجوونەوە تاکوو بێدار لە گریانی شەوەبنەوە. شەوی جاران خۆشەویستی دەستی ڕێز بوو، بازووی مەردی لە مل و گەردن ئاوێز بوو، هەستی فرمان ڕێکخستنی ڕێچکەی ژیان، گوزەرانی ئاسوودەیی و ئاڵوگۆڕی سادە و نیان، یاسای بەنرخ و گرانی ئەم خەڵکە بوو، بێ فرمانیش فرمانداری ئەو کەڵکە بوو. ئەم وڵاتە پڕ لە پیت و پڕ سامانە جێگەی فەڕ بوو پڕ بوو لە شەقڵی پیاوانە. ئەوا دیسان پاییزات گەڵاڕێزانە هەوری پەڵە ڕووەو شاخ و بەرەو کوێستانە. بەڵام ئێستا و شەوی ئێستا چۆن بە جۆش کەم؟ گڕی کۆڕی ساردەوە بوو بە چی خۆش کەم؟ شەوگاری تاریک و نوتەک چۆن ڕۆشن کەم؟ ئەم سەرە گێژ و شێواوە چۆن هۆشن کەم؟ ئەی هەورەکە، ئەی هەورەکە دایڕێژە سەری تشرینە، وادەی پەڵە و ناشتنی تەرمی هاوینە، نۆرەی تۆیە بگری بە سەر هەموومانا، بە سەر ئێسک و پروسکی ڕابردوومانا. بیشۆرەوە، بیشۆرەوە با سەر لە دەستی دیاری بێ، با قوڕ خەست بێ بۆ سەری شەرمەزاری بێ. بێسارانی نەمر لە دوو شیعری پایزیدا فەرموێ. پایز ئاماوە، پایز ئاماوە، ئەو دینە و پایز جەنە و ئاماوە، بلەریان سەر تەرس وەی ڕا ئاماوە، عاشقان سەودای دەروون تاوناوە. قافڵەی سوەیل زیاد جەیەمەن کردەوە سێوەنگ تەمامی چەمەن. تەبەق تەبەق هەور سیای دوود تەم نەم دا سەر زەمین بە سێڵاتی خەم. پەل پەل مەڕێزۆ مەگنۆنە ڕووی سەنگ بە ئەمری خالق بێ دەوا و بێ دەنگ. بەیانان بووینان دەردە داوری دەرد خەزانی زایف زافەراونی زەرد وەشڵە بە خەزان پەی وێژ مەبۆ زەرد ئەو جەوادەی وێژ من جە تاوی دەرد. پایز نمانا پایز نمانا نیشانەش بە باد ستەم نمانا خەتی غەزەبناک خەزانان وانا پەل پەل و زار زار نە ڕووی خاک شانا چەند سەر تاپا سەوز وێنەی سەیدان چەند بەرگی هونین وێنەی شەهیدان چەندێ بە بارگەی بەرگ هونەوە مدرا بێ چوون کۆی بێ ستوونەوە. سەدهەزار ڕەنگی نەمایەشان بی دڵدار و بێ دڵ نە سایەشان بی ناگا ناگا باد ئاما چون حاڵ نەزانان بڕیش تەنافان چەترە خەزانان پارە پارەش کەرد وەڵگ جامە دار ڕێزە ڕێزە بی گرد ئاما بەوار. ستونان مەندەن سەرتاپا سیا وێنەی غوڵامان جە حەبەش زیا منیچ منیچ چون ئەوان دەرون سفتەنان بە بادی غەزەب سەد جار کەفتەنان. مامۆستا هێمنی نەمر لە قەسیدەی ئێوارەی پاییزدا ئەفەرموێ. لە ئاسۆیەکی دوورەدەست ئاوا بوو زەردە پاییزی. لە ئاسۆیەکی دوورەدەست ئاوا بوو زەردەی پاییزی دەتگوت بووکێکی بەنازە پەردە جێ دێڵێ بە زیزی. لە ئاسۆیەکی دوورەدەست ئاوا بوو زەردەی پاییزی دەتگوت بووکێکی بێنازە پەردە جێ دێڵێ بە زیزی. پەڵە هەورێکی چڵکنە گرتی سووچێکی ئاسمان، گەڵای زەردی دارێک وەری زریان بردی بەرەو نەمان. جووتێ کۆتری سەر بە کڵاوە هەڵکوڕماون لە سوانەیەک، دیارە لەو دەور و بەرانە پێیان شک دێ هێلانەیەک. پاساری سەرداری کۆڵان فڕەوجیکەیان لێ بڕا. قەل فڕی فڕی تا ون بوو هەر ڕووڕەشی خۆی پێ بڕا. شەپۆلێک مۆسیقای بەسۆز هات و ڕابورد بە بن گوێما. شوێنێکی بۆ خۆی کردەوە لە ناخی دڵی توێ توێما. ئاخر کۆڵی بۆ بردە ژوور باربەرێکی درێژی ڕووت. دەرکی دووکانی گاڵە دا مام حاجی بەرەو ماڵ بزووت. نازدارێکی چارشێوبەسەر بە تەنیشتمدا تێپەڕی، بە غاڕ هات و توند قیژاندی ڕووتەڵەیەک بە بەدفەڕی. کەمێک ڕاوەستا جا ڕابورد ئەو لاوەی جادەی دەپێوا، دیار بوو خێسێکی دابوویە ئەو شۆخە لە بن چارشێوا. کیژێک خۆی لە ژوور کوتاوە دەرکەی حەوشەکەی پێوە دا. ئیتر شوێنەواری جوانی بە دی ناکەم لەم نێوەدا. تا تاریکان پەیدا دەبێ چۆڵ و چۆڵتر دەبێ جادە. نە دێتە دەر کیژی لە بار نە ڕادەبرێ لاوی سادە. هەوا بوو لێڵە هەوا بوو لێڵە ئاو لێڵە گوڵ سیس بووە گەڵا زەردە تەنانەت ڕەنگی گۆڕاوە ئەو دیوار و دار و بەردە تەماشای هەر شتێک دەکەم ڕەنگی پاییزی گرتووە جوانی خۆی لێ شاردوومەوە دزێوی ڕیزی گرتووە. چاوم لە ئاسمان بڕی دڵم هێندەی دیکە گیرا گەلێک بیرەوەری کۆنم لەپڕ هاتنەوە بە بیرا. ئارام ئارام بە لۆژەلۆژ ئەوا بەرەو ماڵ بوومەوە نە کەس لە پێشمدا دەڕوا نە کەس دیارە بە دوومەوە. نا نا ناڕۆم مەلەی دەکەم لە نێو دەریای مەندی خەیاڵ داهێزراو و ڕووگرژ تووڕە دڵ پڕ تاسە مێشک بەتاڵ. ئاخ ئاخ دیسان ڕووپەڕێک دڕا لە ڕۆژژمێری تەمەنم ئاخ دیسان شەو داهاتەوە من هەروا دوورە وەتەنم. ئاخ دیسان چوومە ژێر باڵی ڕەشی شەوگاری تەنیایی ئاخ دەبێ دیسان بچێژم ژەهراوی تاڵی جودایی ئاخ دیسان دەبێ ڕابوێرم لە ژوورێکی سارد و سڕدا دەگەڵ ئازار دەستلەملان بم تا بەیان لە نوێنی شەڕدا. دەڕۆم، دەترسم، دەلەرزم لە پەلاماری مۆتەی شەو، داد لە دەست ئەم دڵەی بە خەم، وای لە دەست ئەم چاوەی بێ خەو. دەڕۆم تا سەر پێکەوە نێم دەگەڵ زام و دەرد و ئێشم، دەڕۆم تا شەوێکی پاییز من شەو نخوونی بکێشم. دوور قاقایەکم گوێ لێ بوو دەتوت گوللەم پێوە دەنێ. چۆن؟ بە ئێوارەی پاییزیش هیوا هەیە پێ بکەنێ؟ خەیاڵم ببوو بە وشە نەمزانی کەس بە دوامەوە دەنگێکی لەرزۆک و نەرم بە سپایی جوابی دامەوە بەڵێ هەن و بەڵێ هەن و یەجگار زۆرن بازرگانی فرمێسک و خوێن بەڵێ هەن و پێ دەکەنن بە سەر بەهەش بە مل بە کوێن بەڵێ هەن و پێ دەکەنن بە من بە تۆ بە هەزاران بە داخی باوک کوژراوان بە هەنیسکی هەتیو باران بە نەزانی بە نەخۆشی بە تاریکان بە شەوە زەنگ بە زنجیر بە تەناو بە دار بە گرتووخانەی تەڕ و تەنگ. بە بۆکڕووز بە چڕە دووکەڵ بە هاڵاو بە گڕ بە ئاگر بە تەم بە مژ بە هوڕڕە بە دۆک بە تۆفانی وڵاتداگر بە بوومەلەرزە و ڕەشەبا بە سووتمان و زیان و زەڕ بە هەرچی خراپ و شوومە بە کش دەستکردی خوای شەڕ بە ناڵە بە کوڵ بە گریان بە سینگکوتان بە ڕووڕنین بە بەرگی ڕەش بە چاوی سوور بە گۆڕخانە بە کۆڕی شین. بە کەڵاوە بە کوندەبوو بە کەلاوە بە کوندەبوو بە دیواری هەرەسهێناو بە داوێنی تیتۆڵ تیتۆڵ بە ئانیشکی پینەکراو بە نووکەنووکی بێوەژن بە هانەهانی ماندووان بە زیڕەزیڕی مناڵان بە نووزەی نیوە زیندووان. بە نەڕەنەڕی جەلادان، بە قرمەقرمی شەستیران، بە ویڕەویڕی قامچییان، بە ئەشکەنجەی. ڕووناکبیران. بە چڵکی یەخەی کرێکار، بە کەفی سەرشانی جووتێر، بە پەچە و ڕووبەند بە خەنجەر، بە یەکنەبوونی مێ و نێر. بە قەڵەمی بەزیوی کول، بە زبانی لەبندابڕاو، بە دەرکی داخراوی فێرگە، بە کتێب و دەفتەری دڕاو. لە قامووسی ئەوانەدا بەزەیی مانای نەماوە، بێزیان لە بزە هەڵدەستێ، وازیان لە خوێن و زووخاوە. هەر دڵۆپێ خوێنی لاوێ بۆ وان یاقووتێکی سوورە، هەر تکەی فرمێسکی کیژێ بۆ وان مرواری بەرموورە. هەناسەی ساردی ئاواران کۆشکی ئەوان گەرم دەکا، لەشی ڕەق و زگی برسی جێ پاروویان نەرم دەکا. سەرمایەی وان لە گەڕدا بێ با زۆر دەرک بە قوڕ گیرێ، دۆلار لە برەو نەکەوێ با کۆڵەوار بێ داپیرێ. دەبا خوێن بێ و سەران بەرێ چەرخی کارگەیان بگەڕێ، پێ دەکەنن، پێ دەکەنن بە بڵێسەی ئاگری شەڕێ. گوتم، گوتم کەوابوو ئاشنا بەشی ئێمە لە نێو چوونە. وتی نا نا. وتی نا نا دوور بنواڕە، دوور بنواڕە، ئاسۆ ڕوونە. حەزرەتی مەولەوی لە شیعرێکی پایزیدا ئەفەرموێ. فەسڵی نەو پاییز تازە کەردەن مەیل. فەسڵی نەو پاییز تازە کەردەن مەیل. شەماڵ هەرزان کەرد ڕشتەی نەوسووەیل. گێج سەر کاوان جە سەردی بین کەیل بۆ مدان چۆن بۆی. گێج سەر کاوان جە سەردی بین کەیل بۆ مدان چون بۆی بێ وەفایی لەیل. ئازیز تاقەت شی ئاخر نەفەسەن ڕەحمێ کەر ئامان ئیستغنا وەسەن. بەر کەنار کزەی دەروون پڕ داخان پەی تۆ تەسدیعەن سەردی لەیلا خان. جە قەتارەی خێڵ دیدە سیاوان باقی هەوارگەی گەرمیان ئاوان. جە قەتارەی خێڵ دیدە سیاوان باقی هەوارگەی گەرمیان ئاوان. گەرمەسێری دڵ مەعدوومی نەبۆ وارگەش خاڵیەن قیبلەم دوور جە تۆ. کۆچێ کەر وە خەیر مەنزڵ وە مەنزڵ تا قەدیم وارگەی گەرمیان دڵ. نەیاوایی های ساقی زۆراوە تەفاوت نە بەین وەسفی ئازیز کەرد. نمە دۆنە چەم تاری دڵەی تەنگ بێ وەفایی دۆست سەفا و وەفا و ڕەنگ. نمە دۆنە چەم تار دڵەی تەنگ بێ وەفایی دۆست سەفا و وەفا و ڕەنگ. چون تەمام نەتەم غەفڵەتە نەنگم سامەی نەگ وە جام های وە خوم وە خوم تا یەک سەرمایەی خامیم بسانۆ چون جەماڵ جەلال جەلام بنمانۆ. گۆرانی مەزن لە هەوری پایزدا ئەڵێ. لە دەریاوە لە دەریاوە قەتاری هەوری باڕشت کەوتە دووی پێشەنگ. بەسەر سنگی چیادا چۆکی دادا وەک شوو بێدەنگ. بەسەر پاییزی زەردا با بە خوڕ بگری، بە کوڵ بگری. لەسەر ئاخر گەڵا، ئاخر چڵی تەنیایی گوڵ بگری. بە خوڕ بگری، بە کوڵ بگری بەسەر دەشت و دەری وشکا. بەسەر داری گەڵا زەردا، بەسەر پووشا، بەسەر دڕکا. بەسەر سەرچاوەی کزرا، بەسەر زیخی چەمی دێما، بەسەر هەر وشکییەکاوە لە هاوینی گەرم جێما. بەڵێ بگری، بە کوڵ بگری، هەتا ئاخر دڵۆپ بگری، بە گریەی هەوری پاییز با نوقم بێ سینەی کزری. بەفر ئاسۆی بڵند بگرێتە چوارچێوەی بلوورینی، لە چەم هەڵسێ خوڕە و هاژەی شەپۆلی ئاوی خوێنینی. بەفر ئاسۆی بڵند بگرێتە چوارچێوەی بلوورینی، لە چەم هەڵسێ خوڕە و هاژەی شەپۆلی ئاوی خوێنینی. دڵۆپی سارد و فێنک با لەسەر دار و دەوەن بڕژێ. پەپوولەی زەردی ئاڵتوونی لە سەر لق هەڵوەرێ، بپژێ. بەڵێ بگری، بەڵێ بگری هەور بارانی پاییز بێ وچان بگری لە سەر باخچەی گوڵێ وا سیس ئەبێ ئاخر چڵی عومری. بگرمێنێ، بگرمێنێ تەپوونم دا بکا بیکاتە شەست هەرگیز نەوەستێ قوڵپی گریانی. نەوەستێ هەورەکەی پاییز. تەبیعەت زەرد و ژاکاوە لە حاڵی گیانکەنشتایە، نیشانەی ماتەمی پاییز لە فرمێسکی درشتایە. هەر گۆرانی مەزن لە شعری پاییزدا ئەڵێ. پاییز پاییز بووکی پشت زەرد. پایز پایز بووکی پرچ زەرد. من مات تۆ زیز هەردوو هاو دەرد. من فرمێسکم تۆ بارانت. من هەناسەم تۆ بای ساردت. من خەم تۆ هەوری گریانت. دوایی نایە دادم دادت. هەرگیز هەرگیز پایز پایز. پایز پایز شان و مل ڕووت. من مات تۆ زیز هەردووکمان جووت. هەرچەند گوڵ سیسە بێ بگرین. ئاڵتوونی دار ئەڕژێ بگرین. پۆلی باڵدار ئەفڕێ بگرین. بگرین بگرین چاومان نەسڕین. هەرگیز هەرگیز پایز پایز. بەشێکی لە قەسیدەی لە غوربەتا، قەسیدەی لە غوربەتا کە بەشێکە لە دیوانی لە غوربەتای شاعیر محەمەد عومەر عوسمان. کێ بۆ خەزانی عومری من دەگری؟ کێ بەدیەکا گەڵا ڕێزانی؟ کێ بۆ خەزانی عومری من دەگری؟ کێ بەدی ئەکا گەڵا ڕێزانی؟ پایز فرمێسکە لە چاوی هەورە. کوا هەوری من قوڵپی گریانی؟ تاکە پەناگەم پاییزە و کزەی شینێ لە دڵما کەف و کوڵیەتی. کێ لەبەر کۆستی مندا خۆی دەگرێ؟ دڵم بولبولە پاییز چڵیەتی. دەمەو پاییزان ڕوو لە شێت بوونم، پاییز کەنیسە و خەڵوەتگەی منە. ترپە و لێدانی دڵ خەزانیەتی و لە ڕوانینی چاوان تا ونە. پاییزم زامە و هەمیشەییە، ڕوخساری بەهار نایشارێتەوە. لە قووڵاییما گەڵاڕێزانە، زریانی ناخم نابڕێتەوە. من بۆچی نەمرم بۆ نەبمە هەورێ تێر بگریم بەسەر باڵای ئازیزا بۆ ئازیز ڕۆی و لە من ناپرسێ تەمێکم لە ناو کۆشی پاییزا بۆ بە سووتووی دڵ چاوی ناڕێژێ بۆ نامداتە بەر کزەبای ئاهێک بۆچی بۆ ژوورە سارد و چۆڵەکەم ناکاتە دیاری پەنجەرەی ئاخێک. بۆ دڵ شمشاڵە و ناڵی نەیژەنێ بۆ ئەو ناپرسێ لە ئاه و خورپەی. بۆ دڵ شمشاڵە و ناڵی نەیژەنێ بۆ ئەو ناپرسێ لە ئاه و خورپەی. لە دارستانی سەوزی بیستنما بۆ خامۆش بووە چۆلەکەی چرپەی. لە نسێی مەرگا گینگڵ ئەدەم و دڵم هەر لە لای چرپەکانیەتی. حەز و ئارەزووم چۆلەکەیەکە کزەبای پاییز نیشتیمانیەتی. پاییز لە دنیای شیعری وێڵبوومە ئاسمانێکی پڕ لە گەردەلوولە. پاییز لە خوێنما مۆمە و ئەسووتێ. پاییز لە دڵما زامێکی قووڵە. پاییز بوو کاتێک بڵێسەی نیگای گڕی بەردایە هەوری ساردی دڵ. پاییزی نیگای هەڵوەری و ڕۆیی، خۆشەویستیمی نایە کۆشی گڵ. دەک پاییزم ڕۆوەرزی شاعیری، دڵ گەڵایەکە وا لە بەر بادا، کە هاناشە بەم بۆ پاییزی ناخ، تامی پاییزی چاوانی نادا. بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز تا نیگای ئەوم هەردەم نیشاندا ئەو نیگایەی لە سنگما ئەسووتێ و چەخماخە ئەدا لە ناخی گیاندا. پاییز بوو پاییز بوو باران نم نم ئەباری نیگای چاوانی پاییزی و مەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی. بارانە باری و ژێر چەتری پاسێک بۆ یەکەم بینین بووە ژوانگە بوو پە پەنجەرە بۆ سەر گۆڕەکەم لێم ون بوو ڕۆیی ڕووخا ڕوانگە ئاخ بۆ دەستێکی پڕ لە مێر و سۆز بوونم ئەشکێکە بەگلێنەمەوە شیعرم وەک پاییز هەتیو کەوتووە و پاییزیش دیارە بە وێنەمەوە. داوای شیعرێکی سەوزم لێ مەکە بەهار لە عومری من بێ بەرییە بڕوانە قژی ماش و برنجیم کە دەفتەرێکی کوێرەوەرییە پرسەیە ئەگرم بۆ ئەم پاییزە چەند خۆشە لەبەر شەستە بارانە لەسەر ئەو گەڵا زەردانە بمرم لە سای بەرامە و بۆی چنارانە. ڕۆژێکی پاییز مەست بووم ئەلەرزیم لە ناو باخێکا نوقمی خەزان بوو هاوڕێیەک کۆشێ گەڵای داگرسان گڕی گەڵای زەرد بۆ تینی گیان بوو لەیلاکەم چاوی دوو گەڵای زەردە وتم تۆ چیت کرد ئەی هاوڕێ ئازیز ئەو کۆچی کرد و تۆش چاویت سووتان بۆ گڕ بەرەدەی لە گەڵای پاییز. تخوا گەر مردم گەڵا کفنم بێ دەمیشم پڕ کەن لە گەڵای وەریو تابوت و گۆڕم چڵی پاییز بێ و تەرمم مەنێنە ناو خاکی تەزیو خۆ پاییزیش خۆی گەڵا ڕێزانی ڕاکشێ لە ناو تابوتی بادا مردنێکی بێ پرسە و گڵکۆیە هاوار و دەنگی هاوارە و دەنگی ناگا بە خوادا. خۆ پاییزیش خۆی گەڵاڕێزانی ڕاکشێ لە ناو تابووتی بادا، مردنێکی بێ پرسە و گڵکۆیە، هاوارە و دەنگی ناگا بە خوادا. حەزەکەم پایزی عومرم هەور بێ لە چاوی ئاسمانا، گریانێک بێ بێ کۆتایی، سەمایەک بێ لە سووتانا. مامۆستا کاکەی فەلاح لە شیعری من و پایزدا ئەڵێ. زۆر سروشتیە سەرنج و چێژم لە گەڵاڕێزان زەوقێ ئەچێژم پاییز باڵداری هەست ئەخرۆشێنێ تینوێتی ناخم دائەمرکێنێ. پەڵەهەوری ڕەش بە ئاسمانەوە، وژە وژی با بە بارانەوە، دڵم وەک خونچە گەش ئەکاتەوە، ژەنگی دەروونی من ئەشواتەوە. گەڵای وەریوی ڕەنگ زەردی سەرما، کۆچی گیانی نوێ ئەکا بە بەرما. ئاڵی ئەبەخشێ بە لێوی تاسەم، وەکوو بژێوی خوێن و هەناسەم. پەڕەی ناسکی گوڵی هەڵوەری و وردەگیای تازەی کەنار جۆگەوشی و دەریای تێبینی من ئەشڵەقێنێ، کارێزی نەشئە و جۆش ئەتەقێنێ. دار و درەختی بێ بەرگی گەڵا تەزووی ئاو دامان دێنێ بە دڵا کە هەڵئەلەرزێ بە بای بەیانی. کە هەڵئەلەرزێ بە بای بەیانی دڵەی دێوانە و شێتی جوانی. ئەم دیمەنانەی پاییزی ڕەنگ زەرد تەختی سروشتی سەدان داخ و دەرد کار ئەکەنە سەر ناخی دەروونم نوێ ئەکاتەوە گیانی زەبوونم. بۆ؟ چونکە من و پاییز دوو بە دوو وەک یەک هاودەرد و حەز و ئارەزوو ئەم تەواوکەری ئەوی ترمانین، ڕێی حەپەسان و جێی سەرسوڕمانین. هەناسەی ساردی من بای خەزانە، ڕۆژی تەمەنم گەڵاڕێزانە، بۆ هەڵوەرینی گەڵای درەختم، بۆ بەر پێی کۆچی ژیانی سەختم. فرمێسکی خوڕی دڵەی گریاوم، بۆ گوڵی هیوای ساوای ژاکاوم، دڵۆپەی زلی چاوی پاییزە، سەرچاوەی ئەشکم ئاوی پاییزە. جێی تەسەلامە پاییزی بێ ناز، وەکوو دوو هاوڕێی هاودەرد و نیاز، خەرمانی خەمی دڵ بە با ئەدەین، بۆ یەکتر ڕاز و سکاڵا ئەکەین. ئازیزان بە چەند دەقێکی کورتی خۆم کۆتایی بە بەرنامەی گوڵ دانێنم. خەزان. پاییز هەر هەڵوەرین نییە. پاییز هەر هەڵوەرین نییە، هەر زەرد نییە، هەر ڕەشەبا و زریان و تۆز و گەرد نییە. هەر جارێ کە تۆ ئەبینم سەر تاپا سەوز ئەبمەوە من. هەر جارێ کە تۆ ئەبینم سەر تاپا سەوز ئەبمەوە من ئەی ئەڤینە پایزیەکەی ناخ شۆڕش. شۆخی پاییز. بەو کراسە ئاڵەوە کە دەرەکەویت ئەڵێی خۆریت لە چلەی ساردی زستانا. یا پەری نیاز و خەیاڵ لە ئەفسانەی ناو داستانا. کە ئەتبینم مەست مەست ئەبم بە مەی نیگای خومارت وەک کانییەکی سازگار لە قووڵایی بیابانا. ژاکان. ئێستا یەک یەکی گەڵاکان ئێستا یەک یەکی گەڵاکان چاوەڕوانی یەکەم بارانی پاییزن تا زەرد ببن و بوەرێن. گەر ئەو بارانە دواکەوێ گیان پڕ حەسرەت هەر بە لق و بە چڵەوە ڕەش و وشک دائەگەڕێن گشت ژەنگ ئەگرن. زوقراییان بۆ دڵۆپێک باران دایە و ناکام ئەمرن. ئێمەی دۆستانی پاییزیش هەر چاو لە ڕێین ڕوو لە ئاسمان بۆ هەورێکی ئاوس بە باران ئەگەڕێین، بەڵام حەزمان لە حەزی گەڵا جیاوازە، یەکەمین بارانی پاییز ئەمانداتێ گیانێک، ژیانێکی تازە. ئێمە ئەو گوڵە پەژموردە و ژاکاوانەی نیشتیمانین، لەگەڵ بارانی پاییزدا چرۆ ئەکەین، لە خەزاندا گەش و جوانین. وەرزی عەشق. پایز نازانێت ئێمە بۆ هێندە تامەزرۆین. پایز نازانێت ئێمە بۆ هێندەی تامەزرۆین تا ئەو بێت و هەموو شتێ بە دار و گیا و سروشتەوە زەرد زەرد بکا و هەڵوەرێنێ. ئەو نازانێ بۆ حەزەکەین بارانی بە کوڵ داڕێژێ هەموو شتێ تەڕ بکات و بشواتەوە. ئەم وەرزە هەرگیز نازانێ بۆ ئەم ڕەنگە ئاڵتونیەی ئەو، گریانەکەی بە سەر ژیان و سروشتا سوکنایی ئەدات بە گیانمان. ئاخر تەنیا لە پایزدا ڕەنگی بزڕکاو و زەردی ڕوخساری هەموو عاشقان، فرمێسکەکانی چاویان و لێوانی بە بار و قژیان، تەمی ساردی هەناسەیان لەگەڵ خورپەکانی پایز تێکەڵەبن. تەنیا لە وەرزی پایزدا ئێمە و سروشت لە یەکەچین. ئەم پایزە کێ زانێ؟ پایزانە ئەم پایزە ئەم پایزە لەگەڵ خەزانی گەڵادا تنۆک تنۆک لە چاومەوە ڕۆح ئەوەرێت. ئەم پایزە لەگەڵ خەزانی گەڵادا تنۆک تنۆک لە چاومەوە ڕۆح ئەوەرێت. تۆ بڵێی کامە گەڵایان لە هەمووان میهرەبانتر بێ و ئەم عەشقە تەڕ و ناکامەم وەک کەشتییەک لە باوەش کا و بەرەو ئەو دیو بوونی بەرێت. چەند ئاسوودەم بۆ چەند ساتێ ساوای گیانم ئەخەوێنم لە سێبەری هەورێکی چاو بە باراندا گەڵای زەرد ئەبێتە نوێنم. تەمەن ئەڕوا و بێوەفایی هەست و خەیاڵ ئەکا بە بەرد، لە ئاسۆیەکی بەهاری سەرسەوزدا ئەبێتە نەوای ڕۆحەکان پایزی زەرد. لە باخێکی چۆڵ و ساردا ئەسرین و خەم بێزار بوون و جێیان هێشتم تەنیا و تاساو. درەختێکی چڵ ڕووتاوە بوو بە خەم و هەناسەی ساردی بولبولێک لە چاوانمدا بوو بە ئاو. هەموو ئەو بەستە شادانەی کە هەمیشە لە سەر زارمەوە هەڵەفڕین، ڕێیان چۆڵ کرد بۆ گۆرانییەکی غەمگین. بێ ویستی خۆم وەک تاڤگەیەکی سەوداسەر وشە و پیتەکان بە لێوما ئەڕژانە خوار. ماچم کە، ماچم کە بۆ دواجار. مرا ببوس، مرا ببوس برای آخرین بار، تورا خدا نگهدار که میروم به سوی سرنوشت. ئازیزان بەم شێوەیەش کۆتاییمان بەم بەرنامەی گوڵدانی شیعری کوردی هێنا. بەو هیوایەی خەمەکانتان بوەرێ و ئازارەکانتان بشۆرێتەوە بە هەور و ڕەشەبا و بارانی پایزی ئەمساڵ هەر لە شادی و کامەرانیدا بن. Thank you.